لکاتێکدا هەمووان چاوەڕوانی ئەویان دەکرد گیراوانی بادینان ئازاد بکرێن. دەستگیرکردنی پێنج چالاکوانی دیکەشی هاتە سەر. بەرتەسەکردنەوەی ئازادی ڕادەربڕین و زەوتکردنی مافەکانی مرۆڤ لە کابینەی نوێم جێگەی نیگەرانی و نائومێدی هاوڵاتیان و ڕێکخراو نێودەوڵەتیەکانە. ئەم کابینەیە لە سەرەتاوە مامۆستایەکی زانکۆ دەڵێت ئایندە و چارەنووسێکی نادیار و ڕەش چاوەڕوانی هەرێمی کوردستان دەکات لە سایەی دەسەڵاتێکی پۆلیسی و تۆخێنەر کە دەست بۆ هەموو مافێکی تاکەکەسی و ئازادی ڕادەربڕین دەبات. ئەم کابینەیە لە سەرەتاوە ئاماژەکانی دیار بوو کە تاکە شتێک کە ئیکا مەسلەی سەپاندنی زیاتری حکمی پۆلیسی و حکمی ئاسکەرتارییە، چکە هەم سەرۆشی کابینەکە خۆی لە مۆسێژی ئەمنیەوە هاتووە و جۆرێک لە با بڵین بێدەنگیش لەلایەنەکانی ترەوە هەیە کە بە تایبەتی یەکێتی و گۆڕانکەوە بڕوای من ئەمانش پشکیان بەرەکەوێت لەوەی کە پارتی هەموو شتانەی بۆچێتە سەر. بۆیە بینی ئێستا جیا لە مەسلەی گرتن و بەرتەسکردنەوەی ئازادی و بەرتەسکردنەوەی فەزای میدیایی و فەزای کاری سیاسی بە تایبەتی لە منتەقەی دهۆک و لە منتەقەی هەولێرە سەرڕای هەموو ئەو با بڵین ناڕەزایانشی هەبوون ڕێکخراو نێودەوڵەتیەکان، کۆنسوڵخانەکان، خەڵکی هەرێمی کوردستان ئەوە بوو کە چالاکوانەکانیان بە 6 ساڵ زیندانی کرد و ئێستا دوێنێ کۆمەڵێکی تریان دادگایی کرد با بڵین قەرار بوو دادگایی کرێن بڵام دادگایەکان دواخرا و خەڵکانی تر ئەژیرێن. ئەمە هەمووی ئاماژەی ئەوەیە کە هەرێمی کوردستان بەرەو ڕۆژی ڕەشترە ڕوا بەرەو ڕۆژی تاییترە ڕوا کە سەپاندنی زیاتری حکمی ئاسکەرتاری و بنەماڵاییە. ئەندامێکی لیژنەی مافی مرۆڤ لە پەرلەمانی کوردستان دەڵێت ڕۆژی مافەکانی مرۆڤ لە کوردستان لە خراپیدایە. چەندین راپۆرتیان بۆ ڕێکخراوە نێودەوڵەتیەکان نادووە لەوبارەوە و لە نیگەرانیەکانیان بەرامبەر بە ڕۆژی مافەکانی مرۆڤ ئاگاداریان کردوونەتەوە. ئەوەی لە کوردستان دەگوزارێت پێچەوانەی جارنامەی مافەکانی مرۆڤە. پێشێلکردنی بنەماکانی مافەکانی مرۆڤە و پێشێلکردنی ئازادیەکانی ڕادەربڕینە کە ئێمە لە هەرێمی کوردستان فەراغ یاسایی مانەیە لە کاتێکدا ئەوان بە یاسا و مافیان پێدراوە کە مافی ئازادی ڕادەربڕین یانەیە ئەوان لەسەر داواکاری خەڵک، لەسەر قوتی خەڵک، لەسەر گرفتی خەڵک، لەسەر نادادی حکومەتی هەرێماتونەتە دەنگ. ئەمان هاتوون دەیانەوێت کۆتوبەندی ئازادیەکان بکەن، ئەیانەوێت دەنگی ئازادکە بکەنەوە. لە کابینەی نوێمی هەرێمی کوردستانە کاتێک سەرۆک وەزیران و سەرۆکی حکومەت بەرنامەی کاری خستە ڕوو یەکێک لەوانەی کە بەڕاستی ئەو داکۆکی لەسەر کرد ئازادی ڕادەربڕینەوە بۆ مەگرنگیدان بەلایانی ئۆپۆزیسیۆنە یا ڕەخساندنی هەندێک هەلی کارە بۆ گەنجان و هەتا دوایی کەواتە سەر لەبەری ئەو بەڵێنانە و وعدانی کە لە کارنامەکەی بەڕێ سەرۆکی ئەنجومەنی وەزیرانە هەبوو هیچی تا ئێستا لە دەست بەکاربوون و سوێندی یاسای خواردن دەست بەکاربوونی حکومەت و کابینەی نوێ حکومەتدا جێبەجێ نەکراوە. ڕۆژنامەنووسان دەڵێن ئەوەی دەسەڵاتی کوردی بەرامبەر ڕۆژنامەنووسان و چالاکوانان دەستی داوەتێ لە هیچ یاسایەکدا جێگەی نابێتەوە. خەڵکی لەسەر داواکردنی ئازادی و داواکردنی خزمەتگوزاری و چاکسازی سزای قرس و زیندانی کردنی بەسەردا دەسەپێت. ئەم کە لە ڕقی حکومەت دەیکات، ئەم حساب نەکردنی کە حکومەتی هەرێمیکات بۆ ئەو راپۆرتە نێودەوڵەتیانە، بۆ ڕایگشتی ناوخۆی، بۆ ڕایگشتی جیهانی، یعنی سەرنجامی ئەم ئەزموە، سەرنجامی بگرە حکومڕانەکەشیان ئەخاتە مەترسی گەورەوە و لە پێش هەموو شتێکەوە ئەزمموی هەرێمی کوردستان لە بەرچاوی دنیا ناشری نەکات وەکو ئەزمونێکی مرۆڤ کوژ، وەکو ئەزمونێکی خۆسەپێن و دیکتاتۆر و پۆلیسی لە راپۆرت و ڕۆژنامە نێودەوڵەتیەکانە ناویهێنێ. بێگومان ئەمە مەترسی گەورەیە بۆ سەر ئاسایشی نیشتیمانی هەرێمی کوردستان و مەترسی گەورەیە بۆ سەر قوارەی هەرێمی کوردستان. گوێنەدان بۆ هۆشداریەکانی وڵاتان و تۆمەتبارکردنی ڕۆژنامەنووسان بە کاری سیخوڕی و بوونی پەیوەندیان لەگەڵ کۆنسوڵخانەکان ئایندە و پێگەی سیاسی هەرێمی کوردستان دەخاتە مەترسیەوە. حیساب نەکردن بۆ ڕای گشتی و ڕێکخراو نێودەوڵەتیەکان و ناوخۆییەکان لەلایەن دەسەڵاتی کوردیەوە ئەوە دەردەخات ڕێگە بە دەنگی ئازاد نادرێت و هەر کەسێک داوای مافی خۆی بکات ڕوبەڕووی گرتن و سزادان دەبێتەوە. رامیار عوسمان، کەناڵی پەیام، سلێمانی.